Gava ku behsa Şahnameyê dibe, yekser Firdewsî û Şahnameya wî tê bîra mirov. Lê hîro em ê hewl bidin binasin ka Şahnameya Kurdî çi ye û cawaziyên Şahnameya Kurdî li gel ya Firdewsî û li gel ewên din. Çend cure şahnameyên Kurdî hene û hinek çîrok ji şahnameyên Kurdî dê hîro di semînerekê de bêne danasîn. شانامەی کوردی و ئەوەی کە من پێی زیاد بکەم شانامەی کوردی و جیاوازی لەگەڵ شانامەی فردەوسی و هەروەها پێگەی شانامەی. سیاوەش گۆدەرزی لێکۆلین li ser Şahnameya Kurdî kiriye û destana Rustem û Zorab ji Şahnameyê şîrove dike. Di destpêka semînerê de Siyaweş danasîneke giştî li ser Şahnameyê dide û hewl dide diyar bike ka çend core Şahname hene û Şahnameya Kurdî çi ye. بەڵام بە گشتی شانامە باسی بێجگە لە بەسەرهاتی شاکان باسێکی میتۆلۆژییە، باسی چیرۆکی کەونارانی وڵات خەڵکانی نیشتەجێی بڵێین ئێرانی کۆنە و هەروەتر بڵێین شەڕی نێوان پاڵەوانەکان و شاکانە کە و ئەو دوژمنانەی کە بڵێن هێرش دەکەنە سەر ئێران. دیارە مەبەستمان لە ئێران دەوڵەتی نەتەوەیی یا بڵێین چوارچێوەی خاکی چوارچێوەی دەسەڵاتی ئێرانی نییە، بەڵکو خاکێکە کە لە کەونارانەوە کورد و فارس و نەتەوەکانی دیکەی تێدا ژیاوە. کە سرنجی شانامە دەدەی چیرۆکەکانی زۆر زۆر یانە لە قۆناغی مێژوویی زۆر جیاوازدا نووسراون. بۆ نموونە چیرۆکی وای هەیە کە وەکوو بیژەن و مەنیجە کە هەمان چیرۆکیش لە شانامەی کوردیدا هەیە کە پێی دەوترێت مەنیجە و بیژەن کە ئەمە بەپێی هەندێک لە بڵێن لێ قسەی لێکۆڵەرەوان دەگەڕێتەوە بۆ سەردەمی مادەکان. یانە واتە چیرۆکەکانی شانامە لە قۆناغی زۆر جیاوازی مێژووییدا نووسراون لە بڵێن بڵێن وتراون یان ڕاسترە بڵێن چون نووسراون نابێت یانە زۆر دواترش چیرۆکەکانی شانامە کۆکراونەتەوە. Di danasîna Şahnameya Firdewsî û Helqey Sîstanî de basa girîngiya Helqey Sîstanî dike. حەڵقەی سیستانی لەو بارەوە گرنگە کە ئەویش وەکوو شانامەی کوردی باسی شای تێدا نییە، یانە باسی شاکانی ساسانی تێدا نییە، باسی شاکانی ئێرانی تێدا نییە، بەڵکوو چیرۆکەلی گەلەرین کە کۆکراونەتەوە. بۆ نموونە مەسەن یەک دوو چیرۆک هەیە کە ڕۆستەم و زۆراب هەرە مەشهوورترین چیرۆکە لە شانامەدا کە هەم لە فیردەوسیدا هەیە، هەم لە شانامەی کوردیدا هەیە، هەم لە حەڵقەی سیستانیشدا هەیە، ئەڵبەتە بە شێوازی جیاواز و بە نێوەرۆکی جیاوازیشەوە. Naveroka Şahnameya Kurdî li gel şahnameyên din di gelek waran de cuda ye. شانامەی کوردی بە پێچەوانەی فیردەوسیانە، پێش هەموو شتێک دەتوانین بڵێین کە بە هیچ شێوەیەک مێژووی شاکانی ئێرانی تێدا نییە. ڕاستە شاکانی ئێران هەن لە ناو چیرۆکەکاندا، بۆ نموونە لە چیرۆکی ڕۆستەم و زۆرابدا لە سەردەمێکدا کە کەیکاوس شای ئێران هەبووە چیرۆکەکان هەبوون، بەڵام هیچ پێوەندی بە کەیکاوس شاوە نییە، یانە باسی بەسەرهاتی کەیکاوس شای تێدا نییە، یا پێش لە کەیکاوس شا کێ بووە، یا بڵێین باسی کرۆنۆلۆژیای شاکانی ئێران نییە. Forma nivîsandina Şahnameya Kurdî, metnê wê û bingeha wê ya mîtolojî hinek in ji van ciyawaziyan. تایبەتمەندی یەکەم لە شانامەی کوردیدا کە دیارە زمانە. شانامەی شانامە کوردییەکان بە زمانی کوردین. چ ئەوانەی نووسراونەتەوە بە شێوەی نووسراو هەیە، چ ئەوانەش کە بە شێوەی سەرزار هێشتا ماون. دوایەش فۆرمی شیعرە. جێگەی سرنجە کە یانە فردەوسی هەزار ساڵ لەمەوبەر کاتێک کە جارێکی دیکە شانامە ئەنووسێتەوە فۆرمی شیعر یانە لەباری جوانناسی شیعریەوە ئەو عروزی عەرەبیە یانە بڵێین داڕشتنی شیعرەکان بنەمایەکی عروزی عەرەبی هەیە یانە لەسەر ئەو ئەساسە داڕێژراوە. ئەرچی گەرچی شانامەی فردەوسی ئەو پەڕی هەوڵی شانامەوە بوو کە زمانی فارسی زیندوو کاتەوە یانە بۆ نموونە لێکۆڵەران باسی ئەوە دەکەن کە لە هەموو شانامەی فردەوسیدا فارسیدا دە ڕەنگە چەند پێم وایە باسی 50 60 وشەی عەرەبیە کرێ تێدا بێ دەنا هەمووی دیکەی کورد بڵێن فارسیە بەڵام بە پێچەوانە فۆرمی داڕشتنی شعرەکان فۆرمی عەرەبی هەیە بەڵام کوردی فۆرمێکی تەواو کوردی هەیە. تایبەتمەندێکی تری شانامەی کوردی ئەوەیە کە لە شانامەی فردەوسیش جیا ئەکاتەوە ناوەڕۆکە، مەتنە. مەتنەکانیش تەواو لەیەک جیاوازن. زۆر جار title ی مەسەن چیرۆکەکان یەکن بەڵام مەتنەکە زۆر جیاوازن. مەتن باسی شتێکی تر دەکا. وەکو وتم بۆ نموونە لە باری مەتنەوە شێوەی زارەکی لە شانامەی کوردیدا هێشتا پارێزراوە. شانامەی کوردی هەمووی بە پێی بێهروزی چەمانارا کە کاک نەوزادیش ناوی برد، ئەو دوکتوراکەی دوو مانگ لەمەوبەر لە سەر شانامەی کوردی تەواو کرد. ئەو پێی وایە شانامە هەمووی 300 ساڵ یانە نابێ مێژوویان کە نووسراونەتەوە، بەڵام بە هەزاران ساڵ بە شێوەی لە شێوەی زار هەبوون، بەیت بۆکو بەیتبێژی وتراون، بڵێین فۆرمی ئۆرژینەڵە کە هاوکات بڵێین فۆرمێکی ئێرانییە لە باری شیعرییەوە، دوای لە ناوەڕۆکیشدا جیاوازە و جیاوازییەکەی لە ئەساسدا لەگەڵ هی فیردەوسی ئەوەیە کە شانامەی کوردی چیرۆکان زۆرتر دەچنە بواری میتۆلۆژییەوە، شەڕی شاکانە، شەڕی شاکان دێوە، شەڕی دێوە لەگەڵ دێو، ئەمە بۆ خۆی یان ئەم جۆرە هینە ئێمە بۆ بوونە داستانی جێرمەنیمان هەیە لە ئەوروپا داستانی کۆنی جێرمەنی و بۆ نمونە لە ئەوێستادا هەندێک چیرۆکی بەو شێوەی میتۆلۆژی هەیە کە ئەمانە شانامەی کوردی لە شێوازێکی بەو شێوەیانە بڵێن لەسەر ڕێچکەیەکی ئاوا وەختی خۆی هاتووە و بەردەوامی کردووە. یەک ji çîrokên Şahnameya Kurdî destana Rustem û Zorab e. Di lêkolîna xwe de Siyaweş Goderzî taybetmendiyên vê destanê di Şahnameya Kurdî de dide ber heman destan di şahnameyên din de. بۆ نموونە لە هیندا لە لە داستانی ڕۆستەم و زۆرابدا تەهمینە دایکی زۆراب کاتێک کە زۆراب بە دەستی باوکی ڕۆستەم ئەکوژرێ شینگێڕییەکی هەیە کە شێوازی چەمەری هەیە. ئەم شێوازی چەمەرییە تەنها لە کوردستاندا هەیە، یان بڵێن لە هەرێمی زاکرۆسدا هەیە و لە شوێنەکانی دیکەی ئێراندا نییە. فۆرمên siyanî yê ku di Rustem û Zorab de hene di Avesta de jî hene. شانامەی فردەوسی بۆ نموونە فۆرمەکانی دوانین، مەسەلەن ڕۆستەم و سۆراب، ڕۆستەم و ئەسفەندیار، بیژەن و مەنیژە، بەڵام هەندێک لە شانامەی کوردیدا چیرۆکێک هەیە کە سیانییە، یانە لە باتی ئەوەی کە قارەمان دوو دانە بێ سیانن. داستانێک هەیە بە ناوی زەڕعەلی، زەڕداد و زەڕپۆش. مەسەن ئەم فۆرمە شیعرییە لە شانامەی فردەوسیدا نییە، لە هەڵقەی سیستانیشدا نییە. Bi giştî du cureyên şanameyên kurdî hene û bi gelek zaraveyên kurdî hatine nivîsandin. جۆرێکی ئەوەیە کە نووسراونەتەوە. ئەوانەی کە نووسراونەتەوە نزیک بە وەکو وتمان 200 300 ساڵ لەمەوبەر نووسراونەتەوە، بەڵام بە دەیان یان ڕەنگە بە سەدان شانامەی دیکەمان هەیە کە زارەکین و ڕەنگە هێشتا نەنووسرابن. بۆیە بە پێی لێکۆڵینەوەیەک کە چەمەن ئارا کردوێتی، یانە نە لێکۆڵینەوە ئەو وەدەستی هێناون، چ بێهروزی چەمەن ئارا لە بەر کاری دوکتراکەی خۆی وەختی خۆی لە کوردستان گەڕاوە، لە ڕۆژهەڵات گەڕاوە و لە باکوور بە تایبەتی، دواتریش ئەڵبەتە چووەتە ئەرمەنستان و ئەوانەش هەر بە شوێنی نوسخەی کۆندا گەڕاوە، ئەو 64 دانە شانامەی پەیدا کردووە، یانە کە نووسراونەتەوە. ئێستا 64 نوسخە لای چەمەن ئارا هەیە کە چیرۆک باسی چیرۆکەکانی شانامەی تێدایە. و دیارە نوسخەیەکیش کە ئەو نەیدیبوو ئەوەیە کە نوسخەیەکە لای من هەیە کە دیارە من دواتر ئەو یەکەم کتێب کە لەسەری بڵێم چیرۆکی ڕۆستەم و زۆراب دروستم کرد لەسەر ئەساسی ئەو ئەو دەستنووسەیە. Ji ber gelek egeran çîrokên Şanameya Kurdî bi awayên curecur hatine nivîsandin. یەکجار شانامە خوێن کاتێک کە لە شەونشینییەکدا شانامەی خوێندووەتەوە ڕەنگە هەندێک جاری هەندێک شوێنی سانسۆر کردبێت. بۆ نموونە هەندێک بەشی ئێرۆتیکی مەسەلەن چیرۆکەکەی لەبەر ئەوەی کە ژن و منداڵ لە مەجلیسەکەدا هەبووە نەخوێنبێتەوە. بۆیە جیاوازی لەگەڵ ئەو شانامانەی کە بە نووسین هەیە لەو بارەشەوە هەیە کە بۆیە بەڕاستی شانامەی کوردی ئەگەر بڵێی بە بە دەیان شێواز، بە دەیان جۆر، کە من دواتر دێمە سەرەوەی کە بە زاراوەکانیش بە هەمان شێوە، کە ئەوەندە دەوڵەمەندە، ئەە پێویستە بەوەی کە گروپی ڕەنگە سەد کەسی لەسەری لێکۆڵینەوە بکەن بۆ ئەوەی کە هەموو لایەنەکانی شانامەی کوردی دەربخەن و ساقی بکەنەوە. Di Şanameya Kurdî de hinek ji dêm û prînsîpên olên Kurdan diyar dibin. شانامەی کوردی ڕاستیەکەی تایبەتە بە هەرێمی بڵێین کرماشان زۆرتر. و زاراوەی گۆرانی بنەمایە بۆ شانامەی کوردی. یان ئەمە شتێکە کە ئێمە ناتوانین ئەوەی بکەین لێی غافڵ بین. بۆیە کاریگەری ئاینی یاری یان بڵێین یارسان زۆر بەسەر شانامەوە هەیە. بۆ نموونە ڕۆستەم و زۆراب و ڕۆستەم و ئەسفەندیار دوو چیرۆکی شانامەن کە هەردووکیان لە سەرەنجامدا هەن. بۆیە ڕۆڵی ئاینی یارسان حەتا لە ناوەرۆکی خودی چیرۆکەکانی شانامەشدا هەیە. بۆ نموونە باسی دەزانین دووناو کە لە لە یاریدا پێی دەڵێن دووناودوون یا تەناسخ یا ڕێنکەراشوون کاتێک کە ئینسان دەمرێت ڕۆحی ئینسان دەچێتە بوونەوەرێکی دیکە چە ئینسان بێت چە چە حیوان بێت چ بوونەوەرێکی دیکە بێت ئەمە تەواو لە چیرۆکەکانی شانامەدا ڕەنگی داوەتەوە ئەە گرنگەکە ئەمە لە شانامەی فردەوسیدا نییە ئەمە لە هەڵقەی سیسانیشدا نییە. Di şanameya Kurdî de çîrokên evîndarî di navbera zarokên cotyaran û malmezinan de rû didin û her wiha cîografiya Kurdistanê diyar dibe. بۆ نموونە باسی کێوی بێستوونی تێدایە، باسی هەندێک هەرێمی تێدایە کە ئەمە زۆر سەرنجڕاکێشە لە شانامەی فردەوسیدا کە ئەو شتانە نییە. ئەمە بڵێین بە جۆرێک لە بواری لە باری جوگرافیشەوە مەسەلەن شانامەی کوردی دیسانەکە بڵێین ناو و شوێن و هەڵکەوتەکانی کوردستانی تێدایە کە ئەو پێناسەیە بە شانامەی کوردی دەدا. Destana Rustem û Zorab di Şanameya Firdewsî de bi awayekî trajîk bi dawî tê û ji vê destanê re tê gotin xemname. Lê di Şanameya Kurdî de dawiya heman destanê bi rengekî din e. بەڵام من پێم وایە ئەمە لە ڕێنکراشوون و لە لە بڵێین کاریگەری ئاینی یارییەوە ئەم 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 ناوەڕۆکی ئەم چیرۆکانە گۆڕدراون. ئەم چیرۆکە چیرۆکێکی خەم نییە، ژیان بەردەوامە، یانە ژیان بە کوشتنی کەسێک تاوا نابێت، بەڵکو ڕۆحی ئەو کەسە دەچێتە جلدی کەسێکی دیکە، بەڵام لێرەدا کەسێکی دیکە لە دایک دەبێتەوە، بۆیە چیرۆکە بەردەوامە، یانە تۆ ئەو هەستی خەمناکی و ناڕەحەتیەی کە لە چیرۆکێکی دیکەدا، بەڵام لە چیرۆکە لە چیرۆکی ڕۆستەم و زۆراب لە شانامەی فردەوسیدا هەبێت لە لە شانامەی کوردیدا نییە. شانامەی کوردی بە گشتی بە شێوەزاری گۆرانی نووسراوە. یانە وەکو بنەما گۆرانی بنەمایە بۆ شانامەی شانامە. بەڵام ئێمە شانامەی لەکیمان هەیە، دیارە شانامەی لەکی چاپ بووە لە ئێراندا هەیە، شانامەی لۆڕیمان هەیە، شانامەی لۆڕی لە پاریس چاپ بووە، شانامەی بڵێن هەورامی، دوایە سۆرانی و کرمانجی سەروش هەیە. Rustem û Zorab li hinek deverên Kurdistanê bi navê Rustemê Zal dihête nasîn. Di Şerefnameya Bedlîsî de bas dibe, Seîd Newresiyê Kurdî behs dike û her wiha di nav Kurdên Kafkasyayê de bi awayekî cude dihête danasîn. چون لە ناو کورددا ئەم داستانانە کە لە درێژایی مێژوودا هەبوون، هەر مەنتەقە و هەر هەرێمێک بە شێوازی خۆی وتوویەتەوە. ئێستا ئەمەی ڕۆست بۆ نموونە ئەمەش بۆ خۆی بەڵگەیەکە کە ڕۆستەمی زاڵ یا شانامەی کوردی هیچ پەیوەندیەکی بە شانامەی فردەوسیەوە نییە، چون لێرەدا لە مەی ئەردۆخانی جەلیلدا چیرۆکی ڕۆستەم موزارا بە شێوازێکی دیکە هاتووە. Di serdema me de Şahnameya Kurdî bi gelek coreyan hatiye nivîsandin û bi kurmanciya jorîn Edîb Polat bi şêweyekî nesir nivîsandiye lê guman dibe ku ew ji Şahnameya Firdewsî hatibe wergerandin. ئەم کتێبە لە ڕاستیدا تەنها داستانی ڕۆستەم و زۆرابە و بەراورد کردنێک لەگەڵ ڕۆستەم و زۆراب، لەگەڵ ڕۆستەم و سۆرابی فارسی یانی شانامەی شانامەی فارسی، بەڵام ئێستا ئەم چیرۆکە لەگەڵ ئەو چیرۆکە لەگەڵ ئەوەی محەمەدەمینی ڕەشیدی حەتا دوو بەیتیان وەکو یەک نییە. یانە یەک چیرۆکە، داستان یەک شتە، لە مەتنیشدا هەندێک جیاوازی هەیە، بۆیە ئەم پرسیارم لا دروست بوو کە من هەوڵ بدەم کە کتێبێکی دیکە کە هەندێک نوسخەی شانامەی کوردی لەم چیرۆکەدا لەگەڵ یەک بەراورد بکەم بزانم کە جیاوازیەکان چین و بۆ بۆ جیاوازیەکان هەن. ئەم بەراوردێکە لەگەڵ سێ چیرۆک لەگەڵ بەراورد کراوە دێڕ بە دێڕ یانە دێڕ بە دێڕ دوو چێرۆکیان بەراورد لەگەڵ یەکتری کراون دوایش هەردوو چیرۆکەکە لەگەڵ ئەوی دیکە بەراورد کراوە دواتریش هاتووم هەرسێکیانم لەگەڵ ئەوەی فیردەوسیدا بەراورد کردووە. و لە هی کرمانجیشدا ئەوەی ئەدیب پۆڵات خودی داستانەکە کە دەڵێ چی، هەندێک براوردکاریم کردووە کە ئەوەی ئەو ئەو ئاکامەی کە لێرە بۆم دەرکەوت کە ئەوەی کرمانجی سەروو لە فردەوسی وەرگیراوە لەوەدا زیاتر بۆم دەرکەوت. سیاوەش هەول دida ku ciyawaziyên di navbera şahnameya kurdî û yên din de diyar bike, bandora şahnameya kurdî li ser nasnameya wêjeyî ya kurdî diyar bike, bi sê awayan Rostem û Zorab nivîsiye û li gel heman destana di şahnameya Firdewsî de berawerd dike. ئەوەی ڕاستی بێ من شانامەی فارسی ئەوەی شانامەی فردەوسیم پێشتر خوێندبووەوە من بۆچوونێکی وام هەبوو کە شانامەی کوردیش وەرگێڕانێکیان بە شێوازێک لە شانامەی فارسیە بەڵام بە زمانی کوردی نووسراوە. خۆشحاڵم کە ئەمڕۆ بەشدار بووم لەبەرەوەی کە ئەمڕۆ زانیم کە شانامەی کوردی بۆ خۆی بەشێکی تایبەت لە ئەدەبیاتی ڕەسەنی کوردیە کە ساڵانێکی زۆر بگرە بەر لە شانامەی فردەوسیش یان هاوسەردەم لەگەڵ ئەوان نووسراوە و بەشێکی گرنگ دەتوانێت لەو بارەوە لە زمانی کوردی بێ و لەو ڕێگەشەوە دەتوانێت بەشێکی گرنگ لە ناسنامەی نەتەوەی ئێمەی کورد بێ بۆیە گرنگە کە سەرنجێکی زیاتری بدرێتێ و خەڵکێکی زیاتر لێ ئاگادار بێ ئەوانەی بە تایبەت لە تەمەنێکی کەمتران زیاتر بچن بۆ لای و بیخوێنەوە و بیبین و بیناسن. ناوەرۆکی باسەکە ئەوە بوو کە شانامەی کوردی چییە، جیاوازی لەگەڵ شانامەی فردەوسی چییە و هەرواتر شانامەی کوردی چ پێگەیەکی هەیە لە نێو ئەدەبیاتی کوردیدا و لەو ڕوانگەشەوە یا لەو سۆنگەشەوە لە نێو بڵێم چ پێگەیەکی لەسەر ناسنامەی کوردی بەگشتی هەیە. شانامەی کوردی لە ڕاستیدا سەردەمێکی دیاریکراوی نییە. ئێمە دوو جۆر شانامەمان هەیە، جۆرێکیان نووسراونەتەوە، جۆرێکیشیان هێشتا بە شێوەی زارەکین. شانامەی نووسراو 300 ساڵێک لەمەوبەر نووسراونەتەوە تا ئێستا 35 35 نوسخەی نووسراوی شانامەی کوردی وەدەست کەوتوون هەن. و بە سەدان جۆری زارەکیش. بەڵام داستان و ناوەرۆکی چیرۆکەکانی شانامەی کوردی دەگەڕێتەوە بۆ هەزاران ساڵ لەمەوبەر. یان ئەمانە ئەو چیرۆک و داستانانە بوون کە بە شێوەی سەرزار هەبوون، بەڵام ئەوەی کە دواتر نووسراونەتەوە تەمەنێکی 300 ساڵیان هەیە، بەڵام وەکو چیرۆک تەمەنێکی هەزاران ساڵیان هەیە. Hinek nivîskar hene dibêjin eger Şahnameya Firdewsî vejîna netewebûna Farisan e, wê çaxê Memûzîna Ehmedê Xanî vejîna netewebûna Kurdan e. Lê ev tişt diyar dike ku em gelek tiştan ser Şahnameya Kurdî nizanin, divê lêkolîn li ser bibin û bi nifşên nû bêne danasîn.